رنگە هەبن بە پرسم پرسە سەرکات یا هەرمێچە پەیوەندی بە پرسە موچەڤە هەیە لێ پەیوەندیە وان دوو پرسا پێکڤە گرێت دەت پەیوەندیەکە ئۆرگانیکیە تەمامبوونە دەمێ سەرکاتیە هەرێمە کوردستانی ڕێک ژ نیگرنە پرۆسا سیاسیە کوردستانی گرت و هێدی هێدی بەرەڤ ژ کارخستنە پەرلەمانی چوو دیارە دەوێ پرسێدا ژی گرنگیە پەرلەمانی هەر ئەو نینە کو مینبەرێ هەفپەیوینکردنیە بەلکوش کارخستنە پەرلەمانی ئانکوش کارخستنە دەزگەهەکی گرنگی چاڤدێریکردنیە و چاوەڕێ تێدەکرن ژێپرسینێش حکومەتێ و دەزگەهێن وەک سەرۆکاتیە هەرێمێ و سازیێن بەرپرس بگات لێ هەمبەر دەزگەهێن بەرپرس ژ پەیوەندیێن سیاسیێن هەرێمێ و بەغداژی پێدڤیە دەرگەهەکی چاڤدێریێ هەبیت و ژێپرسینێ بگاتن و ڕۆڵێ خۆ دە چاڤدێریکردنێ بگێڕێتن لەسەر ئەگەرێ قەتکردنە پەیوەندیان لەگەل بەغدا پەیوەندیێن لەگەل وڵاتێن هەفسی گرێبەستە نیفچەرخی لەگەل وڵاتەکێ هەفسیدا گرێبەستەکە ژەوی ئاوایی چە سیهانەکێ یاسایی نینە و پەرلەمانژی ئاگەدار نینە و هەتا گرێبەستێ چە سیهانەکە سیاسیژی نەبیتنە ئیمتیاز ژیدایە وڵاتەکی و دەچە ئاڵۆزیەکێدا نەسەلماندیە خەمخۆرە دووستایەتیە هەرێمە کوردستانەیە فام پرسا پێدڤی بە ژێپرسینێ هەیە لێ پەرلەمان ژ کار ئێخستیە و ئاڵۆزی کیرتر دبن و پەیوەندیژی ئاڵۆزتر دبن و چە لایەنێک ژی نینە پەیوەندیە ڕێک بخێت تەنە ڕەوا لە شەرعیەتە سەرۆکاتیە هەرێمێ بوویە جهێش کارێخستنە چاڤدێری و پەرلەمانی کوردستانێ ئەڤەژی بوویە جێ ئیفلیچکردنە حکومەتێ و پاشان دەرکردنە وەزیرێن حەزبەکە سەرەکی دە کابینە حکومەتێدا ئەڤ دەرکردنەژی چە هێجەدەك نەبوویە و بتنێ بە بڕیارەکە حەزبی حکومەت نیف ئیفلیچ کرد ئەڤێ چەندێ وەکر هەر سیاسەتێك بۆ ئاڵۆزیێ لە مژ و دوومانیە گومانە حزبێن سیاسی بەرزە بیتن و کارتێکردنە خۆ دە چارەسەریە ئاڵۆزیاندا هەبیت دە هەر پرۆسەیەکە دیموکراسیدا پەرلەمان دەزگەهێ نیشادانە ناڕازیبوون و جەوهەری و سەرەکیە کول کوردستانی هاتیە شکارێخستن بۆچی خەلکی حەق نەبیت ناڕازیبوونێ نیشا بدات و دەستور و یاسا و مافێن وان دابینکریە بەشکارێ خستنە پەرلەمانی لە کوردستانی کارێکی وەسا هاتیەکردن نەکارن ناڕازیبوونە خەلکی بهێتە بەرچاوکردن بۆ چارەسەریە ئاڵۆزیان مفاه هەبیتن بەلكو وەکریە چاکسازی و پێنگاڤێن حکومەتێژی جێ خۆن نەگریتن چونکە دە ژینگەهێکی گوماناویدا حەزبێن دەنگ پێدایژی نەکارن ڕۆڵی بگێڕن و مل بدەنە بەر ئەرکان ئەڤە ڕەوشێ خراپتر دەکات ئێکەتیێژی هەردەم گوتیە و داخواست کریە پەرلەمان بهێتە کاراکردن و ئەڤەژی سیاسەتەکە ڕەوە و دروستە ئێکەتیەیە و دەبیتە چارەسەر یان نەخشە ڕێکێ چارەسەریە و کارێکێ دکە سازیێن دی و سەرۆکاتیە هەرێمێ و ئاریشە سەرەکینە بهێنە گەمارودان و ئاریشە بهێنە ئابلوقەدان و ڕێک بوو چارەسەریە تەنگەژە سەرۆکاتیە هەرێمێ بهێتە ڤەگرن ئەڤە ئاریشە سەرەکیە نەک خەلک بسوتنا بارەگەهان و دروستکردنە سیناریۆ بهێنە تۆمەتبارکردن